تۆ دڵگیر و ڕازاوەی، ئەڵێی بووکی ئازاوەی. تۆ ناسراوی بە جوانی، بە هەڵمەت و بە قوربانی. تۆ ناسراوی بە جوانی، بە هەڵمەت و بە قوربانی. باشم. چیم جلە کوردیانە لەبەرتە؟ ڕاست. بۆچی لەبەرە کردو ئەمڕۆ؟ ئەمڕۆ ڕۆژی یادی سلێمانیە. جا تۆ سلێمانی خۆشەوێ؟ بەڵێ. چەندێک؟ زۆر. لە پۆلی چەنی؟ 4. ناوت چییە؟ کەتان. کەتان چی ناوی ناوی؟ دایکم. دایکێ. بەڵێ. ئەزای کەتان یان چی؟ ناوە. نایزانی؟ ئەمڕۆ گۆرانی تاوت بۆ سلێمانی. وە. گۆرانیەکە بەلا خۆش بوو؟ بەڵێ. سەوتی تۆشی تیا بوو لە کۆرسەکەیا یا تەنها لێرە بۆ ڤیدۆکە لێرەی؟ سەوتی منیشی تیا بوو. تۆشی تیا بووی. حەزێک کە گەورە بووی ببی بە چی؟ مامۆستا. مامۆستای چی؟ ئینگلیزی. ئینگلیزی. ئینگلیزیەکە باشە؟ بەڵێ. ئەی چۆن قسەم بۆکەی بە ئینگلیزی؟ بۆ منە پێم بڵێ لە پۆلی چەنی، ڕۆژانە ساعت چەنە چی بۆ قوتابخانە؟ My name is Katan and I'm in grade 4. I go to school at 7 o'clock. ئای دەست خۆش. چۆنی تۆ؟ باشم. چاشی؟ بەڵێ. چیم جلە کوردیانە لەبەرتە خۆ لێ قواز کردووە؟ ئەرە وەڵا ئەمڕۆ یادی سلێمانیە. سلێمانی چەنێ خۆشەوێ؟ زۆر زۆر. بوون چەنێک بڵێ ئەوە نا؟ 100%، چونکە ژیانێکی زۆر زۆر خۆشی تیا. ئەوە؟ بەڵێ. ئەم جلانە چی بۆی کڕیوی؟ دایکم. ناوت چییە؟ ئادەم. ئادەم، ئەم جلانە زانی چی پێوترێ؟ چی؟ ستایلەکەی چییە؟ بەخوا وازم هی شینە نازام. ئەمە کەتافیە لەبەرتە. وەڵی جوانە. جوانە زۆر. پێواتووە پشتێنی گۆگڵیشە بەستووە. ئەرە وەڵا. ئەمڕۆ گۆرانیتان بۆ سلێمانی وت. بەڵێ. تۆش لە کۆرسەکەیا بووی؟ بەڵێ. لە کاتی ڕیکۆردەکەش؟ بەڵێ. حەزت لە گۆرانی وتنە؟ ئەرە وەڵا. حەزێک بووی کە گەورە بووی ببی بە چی؟ دکتۆری عەمەلیات. ئەمڕۆ بە پێویستمان زانی کە ئەم یادە بەرز و پیرۆز ڕابگرین. قوتابیەکانمان گۆرانیەکیان ئامادە کردبوو بۆ شاری سلێمانی، لێرە پێکەوە گۆرانیەکەیان وت بۆ بەرز ڕاگرتنی ئەم یادە. تا چەندێک گرنگی بەوە ئەیەن قوتابیەکانتان لەسەر بیری کوردایەتی ڕابێنن و لە یادەکانیشە چالاکیان هەبێت؟ بەڵێ، بە شێوەیەکی گشتی ئێمە لە سەرجەم بۆنە و یادەکانە قوتابیان یادی بۆنە کوردیەکان ئەکەنەوە، بە گشتی هەموو بۆنەکان، بەڵام زۆر بە تایبەتی بۆنە کوردیەکان، چونکە ئێمە زۆر مەبەستمانە کە پەروەردەی قوتابیەکانمان لەسەر بنەمایەکی کوردایەتی بێت، کوردانە بێ. بەدەر لە بابەتی چالاکیی کە کردتان، وەکو کەسێک کە لە شاری سلێمانیای، یادی سلێمانیە، سلێمانی چی بە تۆ بەخشیوە تا چەند تایبەتە لە لاوە؟ بەڵێ، وەڵا ڕاستیەکەی سلێمانی شاری خۆمانە، پایتەختی ڕۆشنبیری، شارێک کە خێزانێکی زۆر جوان، ژیانێکی زۆر ئارامی بە من بەخشیوە.